ماوەی چەند مانگێک کە تۆڕە کۆمەڵایەتیەکانی وەک تەلگرام، ئینستاگرام و تویتەر لەلایەن دەسەڵاتدارانی ئێرانەوە فیلتر کراون. کۆماری ئیسلامی ئێران پێشتریش فەیسبووک و سەدان ماڵپەڕی ئینتەرنێتی فیلتر کردبوو. لە بەرامبەریشدا خەڵکی ئێران لە ڕێگەی بەکارهێنانی VPN و پرۆکسی لە فیلتەرەکانی حکوومەت تێپەڕ دەبن و ئەو ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیانە بەکاردێنن. بەڵام بەکارهێنانی پرۆکسی هەم خێرایی ئینتەرنێتەکەیان دادەبەزێنێ و هەم نرخی ترافیکی بەکارهاتوویان دەباتە سەر. ئەمەش وای کردووە خەڵک کەمتر لە جاران خۆیان بە ئینتەرنێتەوە سەرقاڵ بکەن. میانگین ڕۆژێ 3 ساعت 4 ساعت لەسەر تەلگرام، فەیسبووک، ئەویش ئەعانکە لە فیتێشکن دەبێ ئیستفادە بکەین. دەستفانە سوڵاتی ئینتەرنێتەکەمان زۆر لە خوارەیە، زۆر خراپەوە زمان. فیلتەرکرانی تۆڕە کۆمەڵایەتیەکان جیالەوەی بووەتە هۆی کەمتر بەکارهێنانی ئینتەرنێت، زیانیشی بەو پیشەو بازرگانیانە گەیاندووە کە زۆربەی کارەکانیان لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکان و بە تایبەت تەلگرامەوە جێبەجێ دەکرد. پێش ئەو مازرای فیلتەر و ئەو جریاناتە تقریبەن 2-3 ساڵ بوو، بەڕاستی بۆ کاروباری مێژی ئینتەرنێت زۆر باش بوو. یعنی بۆ بەحسی معامەلە و قیمەت و ئەولاولا زۆر راحەت دەمەتوانی کارەکانمان جێبەجێکەین. ولی بەداخەوە لەو تا ئەو جریانات و تە پێشە و کێشەیە ساز بوو، زۆر بە زەحمەت ئەو کارە دەکرێت لەعانەکانەوە. بازاڕەکەی مێژ بەڕاستی بەرەو خراپی دەڕۆوە، هەر ڕۆژ لەگەڵ ڕۆژ خراپتر دەبێت. لەوە هەدووخێکدا ڕۆژی چوارشەممە داواکاری گشتی ئێران ئاشکرای کرد بانگیشتی 6 وەزیر بۆ کۆبوونەوە سەبارەت بە هەڵگرتنی فیلتەر لەسەر تۆڕە کۆمەڵایەتیەکانی ڕەت کردووەتەوە. محەممەد جەعفەر مونتەزیری کە سەرۆکی ئەو لێژنەیەشێوە بڕیار لەسەر فیلتەرکردنی ماڵپەڕ یا تۆڕە کۆمەڵایەتیەکان دەدات، بە جەختکردنەوە لەسەر پێویستی کۆنترۆڵی زیاتر لەسەر ئینتەرنێت و تۆڕە کۆمەڵایەتیەکان داوای لە ئەندام پارلەمان و وەزیرەکان کرد لەم بارەیەوە دروشم نەدەن و وەک خۆی گوتی قسەی بێماناش نەکەن. کامیل بۆکانی، کوردستان 24.